بەخێربێنەوە بۆ کەیبی ئۆ ڕیکاپس، ئەمجارەش هاتینەوە لاتان بۆ پێشکەشکردنی بەشی سێیەمی فیلمی ڕۆمانسی و درامی 365 ڕۆژ. دوای کارەساتێک کە بەهۆی پلانێکەوە دروست بوو، ماسیمۆ هات بۆ ڕێزگرتن لەسەر گۆڕی ئادریانۆی برای. ماسیمۆ لەگەڵ ناچۆ دانوستانی کرد بۆ ئەوەی لە ماوەی یەک کاتژمێردا لە خاکەکەیدا بڕوات. لە ناچۆ باوکی قەدەغە کرد کە جارێکی تر پێیان لە سیسیلیا دابنێن، ئەگینا دەکوژرێن. ئەمە دوا کردەوەی میهرەبانی ماسیمۆ بوو. پاشان پەیوەندی پێوە دەکرێت و بەپەلە دەگەڕێتەوە ماڵەوە. جارێکی تر لۆرا دەبینین کە لە مردن ڕزگاری بووە. لۆرا هێشتا لە برینەکەی چاک نەبۆتەوە، بۆیە ماسیمۆ کۆتایی بە یارییەکە هێنا لەبەر تەندروستی لۆرا. هەر کە لۆرا توانی لە جێگاکەی هەڵبستێت و بەپێ بڕوات، چووە خوارەوە بۆ ئەوەی چاوی بە باشترین هاوڕێی ئۆلگا بکەوێت. یەکسەر داوای بوتڵێک شەرابی کرد و لەگەڵیدا خواردیەوە. لۆرا گرنگی بە برینەکەی نەدەدا. دوای ئەوەی ئۆلگا لۆرای برد بۆ بازاڕکردن، لۆرا دوای ماوەیەکی درێژخایەن لە لەسەر جێگا بوون، ئاهەنگی لەدایکبوونەوەی خۆی دەگێڕێت. ئاخر لۆرا ماوەیەکی زۆر بوو کە لە ماڵەوە بوو. ئەم دووانە کاتێکی خۆشیان بەسەر دەبرد. لەناکاو لۆرا پەیوەندییەکی تەلەفۆنی لە ناچۆ پێگەیشت. ناچۆ لێی دەپرسێت کە چۆنە و پێی دەڵێت ناتوانێت لە مێشکی دەری بێنێت. لۆرا داوای لێدەکات هەوڵ بدات و بۆی بسەلمێنێت. هاوسەرگیری لەگەڵ ماسیمۆ کردووە، بەڵام ناچۆ لە خراپترین ساتەکانیدا لەگەڵی بووە. ڕەنگە پەیوەندی نێوان لۆرا و ناچۆ لە پێناسەی هاوڕێیەتی باش جێگەی ببێتەوە. هیچ پەیوەندییەکیان نەبوو، بەڵام ڕوون بوو کە لۆرا عاشقی ناچۆ بووە. بەڵام ئەو خۆی دەگرێت و دەڵێت دەیهەوێت بەسەر ناچۆدا زاڵ ببێت. پاشان لۆرا و ئۆلگا چوونە یانەیەکی شەوانە. دوای ماوەیەکی کەم دەستگیرانی ئۆلگا دۆمەنیکۆ گەیشتە لای. لۆرا لەناکاو ناچۆی بینی و لەو کاتەی کە خەریکی چاوبازی بوون، ماسیمۆی هاوسەری لەبەردەمیدا دەرکەوت. لۆرا پێی وابوو کە خەیاڵی کردووە. پاشان ماسیمۆ لۆرای بردە ژوورێکی تایبەت بۆ کۆبوونەوەیەک. کاتێک لۆرا جارێکی تر لە خەو هەڵسا، گەڕابووەوە ماڵەوە، بەڵام ماسیمۆ لە هیچ شوێنێکدا نەبوو. ماسیمۆ بە تەنیا لە ژووری میوان دانیشتبوو، شەڕابی دەخواردەوە. گومانی لە لۆرا هەیە و گومانی ئەوەی هەیە کە لۆرا خیانەتی لێکردبێت. لە لۆرا دەپرسێت لە کاتی هەڵهاتنی لەگەڵ ناچۆ چی ڕوویداوە، تۆمەتباری دەکات بەوەی کە باسی دووگیانییەکەی بۆ نەکردووە. لۆرا ڕوونی دەکاتەوە کە هیچ پەیوەندییەکی بە ناچۆوە نەبووە، بۆ پاراستنی خێزانەکە دووگیانییەکەی شاردۆتەوە، هەموو ئەمانە لەبەر ئەوە ڕوویدا کە ماسیمۆ دوژمنی دروست کرد، ئەو نایەوێت ماسیمۆ شەڕ دەست پێ بکات، ماسیمۆ سەرخۆش بوو باوەڕی بە ڕوونکردنەوەکانی لۆرا نەکرد، پاشان لە توڕەیی شوشەکەی شکاند، لۆرا ئەمە دەبینێت و ئەو کاتە خۆشانەی لەگەڵ ناچۆ بەسەری بردووە دێتەوە بیر. ماسیمۆ هەستەکانی خۆی دەردەخات و بەتەنیا جێی دەهێڵێت و دەگری. درەنگانی شەو ماسیمۆ لۆرا دەخاتە سەر جێگاکە دوای ئەوەی دەخەوێت، بەڵام کاتێک کە لە خەو هەڵسا مێردەکەی بینی، گۆڕانکاریە وردەکانی هەستەکانی وای لە ماسیمۆ کرد کە بزانێت ژنەکەی شتێکی لێ دەشارێتەوە. درزێک لە پەیوەندیەکەی نێوانیاندا هەیە و ئیتر وەک جاران نزیک نین. ژیانی هاوسەرگیری لۆرا لە قەیراندایە، سەرنجی خۆی خستە سەر کارەکەی. چوو بۆ کارکردن وەک بەرهەمهێنەر و دیزاینەر لە کۆمپانیای مۆدەی خۆی، سەرقاڵییەکەی تۆزێک بیری لە لای ناچۆ لابرد، لە لایەکی ترەوە ماسیمۆ هەمیشە سەرقاڵی کارەکەی بوو. ماسیمۆ وەک کۆبوونەوە بازرگانییەکانی لەگەڵ هاوبەشەکانی، هەمیشە ڕێسایەکی توندی پاراستووە کە پەیوەندی لەگەڵ ژنانی دیکەدا نییە. ئێستا لۆرا و ماسیمۆ سەرقاڵی کاروباری خۆیانن. ئەو دوو کەسەی کە یەکتریان باش دەناسی، وەک نامۆ یەکتریان دەهاتە بەرچاو. لەو ڕۆژەدا لۆرا بانگهێشتنامەیەکی بۆ هەفتەی مۆدەی لاگۆس لە پرتوگال بۆ هات. ئەو بەو پەڕی خۆشحاڵیەوە لەگەڵ ئۆلگا دەچێتە هەفتەی مۆدەی لاگۆس. ماسیمۆ بەهێزترین پاسەوانی خۆی ڕێکخستبوو بۆ ئەوەی سەلامەتی لۆرا بپارێزێت. ئەو دوانە گەیشتنە پرتوگال و کاتەکانیان لە کەنار دەریا بەسەر برد و سەیری پێشبڕکێکانی گەشتکردنیان دەکرد و سەیری پیاوە قۆزەکانیان دەکرد. کاتێک لۆرا لە ڕادیۆ بیستبووی کە ناچۆ پاڵەوانێتی سەرئاوکەوتنی بەدەست هێناوە، سەری سوڕما کە ناچۆی بینی کە ماوەیەکی زۆر بوو نەیبینیبوو. لۆرا نایەوێت ببینرێت، بۆیە ئۆلگا دەبات و بەپەلە شوێنەکە بەجێدەهێڵێت. ئەو دووانە کە گەشتیان بە کارێکی نافەرمی دەکرد، نەیاندەتوانی پشووەکەیان لەدەست بدەن. لۆرا و ئۆلگا بەناو کۆڵان و باڕ و یانە شەوانەکاندا گەشتیان دەکرد و تا سەرخۆش بوون. ئەو ڕۆژە لۆرا جارێکی تر خەونی بە ناچۆوە بینییەوە. لۆرا لە خەو هەڵدەستێت و هەست دەکات ناچۆ لە تەنیشتیدایە. بەڵام وا دیارە ئەوە تەنها خەونێک بووە. لۆرا سەری لێ شێواوە. نمایشی جلوبەرگەکە لە کاتی خۆیدا دەستی پێکرد. لۆرا بیرۆکە لەگەڵ فاشنەکانی ئاڵوگۆڕ دەکات. ئۆلگا بە تەنیا دەیخواردەوە. زۆری نەخایاند ئۆلگا سەرخۆش بوو، ناچار بوو لەلایەن پاسەوانەکانەوە ببرێتەوە ماڵەوە. بەڵام ئۆلگا نەیدەویست خۆی بەدەستەوە بدات و بەناو هۆڵەکەدا ڕادەکات. لۆرا لە مانەوەی لە پێشانگای جلوبەرگدا خوشکی ناچۆی بینی کە ناوی ئێلینا بوو. دەستیان بە قسەکردن کرد و باسی ناچۆیان کرد. ئێلینا دەڵێت هەرچەندە ناچۆ فێڵی لە لۆرا کردووە و بە قووڵی ئازاری داوە، بەڵام ناچۆ کەسێکی خراپ نییە، چونکە هەمووی لەبەر خێزانەکەی کردووە و ناچۆ هیچ هەڵبژاردنێکی تری نەبووە. دوای کارەساتەکە ناچۆ وانەیەکی سەخت فێر بووە. دەیەوێت لۆرا دەرفەتێکی دیکە بدات بە ناچۆ تا قسەی لەگەڵدا بکات. ناچۆ ماوەیەکی زۆرە چاوەڕێی لۆرا دەکات و بە بێدەنگی سەیری لۆرا دەکات. بەهۆی ئەوەی ئۆلگا پاسەوانەکەی بردە دەرەوە، ناچۆ توانی داوا لە لۆرا بکات بچنە دەرەوە. دواجار ئەم دووانە دوای ماوەیەکی زۆر لەم ساتەدا جارێکی تر یەکتر دەبیننەوە. لۆرا ئەو تاوانبار دەکات کە ئازاری داوە، درۆی لەگەڵ کردووە و بەکاری هێناوە. بوونی ناچۆ ژیانی تێکداوە، بەڵام کاتێک ناچۆ لەبەردەمیدا وەستا، لۆرا نەیتوانی حەسرەتی خۆی بۆ بشارێتەوە و ماچی دەکات، ناچۆ هیچی نەوت جگە لەوەی پێم وایە عاشقی تۆم، پاشان ناچۆ نەیبردەوە بۆ هۆتێلەکە، بردیە ڤێلاکەی خۆی، ناچۆ بەڵێنی دا قەرەبووی هەموو هەڵەکانی بکاتەوە، پێکەوە چوونە کەنار دەریاکەی ڤێلاکە، ناچۆ وتی کە نابێت هەستەکانت سەرکوت بکەیت، لۆرا پێویستی بە کات بوو بۆ ئەوەی بیری لێ بکاتەوە، پاشان هەوڵیدا بڕوات، بەڵام ناچۆ لە باوەشی گرت. ڕۆژی دواتر ناچۆ لۆرای بردەوە بۆ هۆتێلەکە و وتی کاتێکت پێ دەدەم بیر لەو بابەتە بکەیتەوە، تا ئەو کاتەی کە دەیهەوێت چاوەڕێ دەکات. لۆرا ناچار ناکات کە هیچ بکات، تەنها دەیویست لۆرا لەگەڵیدا بێت. دوای ئەوەی ماڵاواییەکی کورتی لێکرد، لۆرا گەڕایەوە بۆ هۆتێلەکە و چاوی بە ماسیمۆ کەوت کە چاوەڕێی دەکرد. ماسیمۆ لە لۆرا دەپرسێت، دوێنێ شەو لە کوێ بوویت و لەگەڵ کێ بووی؟ لۆرا بانگەشەی ئەوە دەکات کە دوێنێ شەو تەنها چووە بۆ پیاسەکردن، بەڵام ماسیمۆ باوەڕی پێناکات و بە درۆزن لە قەڵەمی دەدات. لۆرا وەڵامی پرسیارەکانی ماسیمۆی نەدایەوە و ڕاستەوخۆ چووە سەرەوە، ماسیمۆ یەکسەر بەدوایدا ڕۆشت. لۆرا بە پرسیار ڕووبەڕووی ماسیمۆ بووە و ڕوونی کردەوە کە هەوڵی داوە پەیوەندییەکە ڕزگار بکات، بەڵام سەرکەوتوو نەبووە. کاتێک دووبارە و سێبارە ئازاری دەدرا، تەنها شتێک کە لە بەرامبەردا بەدەستی هێنا گومان و بێمتمانەیی ماسیمۆ بوو. بیری جیابوونەوە بە مێشکیدا هاتبوو، چونکە بێزار بووە لەوەی تا چەندی تر دەتوانن ئاوا بەردەوام بن. دەستی کرد بە ڕاکردن لە ماسیمۆ و داوای کرد بگەڕێتەوە بۆ سیسیلیا و لێرە بە تەنیا بەجێی بهێڵێت، بەبێ ئەوەی سیخوڕی بەسەردا بکات. پێویستی بە تەنهاییە و دەیهەوێت شوێن ئارەزووی دڵی خۆی بکەوێت. لە مێشکی لۆرادا هاوسەنگییەک دروست ببوو، دەبێت بیر لە داهاتووی خۆی بکاتەوە. ماسیمۆ ئارام بووە و گەڕایەوە بۆ سیسیلیا. لۆرا لە ژوورە چۆڵەکەدا بە تەنیایە، سەیری ئەو نامەی دەکرد کە ماسیمۆ بەجێی هێشتووە و گریا. لۆرا هەمیشە پێی وابوو کە ماسیمۆ تەنها گرنگی بە خێزانەکەی و پیشەکەی دەدات و هەرگیز گرنگی بە هەستەکانی نادات. تەنها شتێک کە لە ماسیمۆی دەویست تێگەیشتن و هاوڕێیەتی زیاتر بوو، بەڵام ئەوە بوو بە شتێکی خەیاڵی. کاتێک لە یەک کاتدا عاشقی دوو پیاو دەبیت، چۆن هەڵدەبژێری؟ لۆرا دەگەڕێتەوە بۆ لای دایک و باوکی و پێیان دەڵێت کە بە چیدا تێپەڕیوە. ئەو عاشقی ناچۆیە، بەڵام نازانێت چی بکات. خۆشەویستی ماسیمۆ بۆ ئەو باڵادەستە، خۆشەویستی ناچۆ بۆ ئەو خۆشەویستێکی خەمخۆر و ڕەچاوکردنە. دایکی لۆرا دەڵێت پێویستە ئافرەت بەختەوەری خۆی بخاتە پێش هەموو شتێکەوە. ژن ئەو خۆشبەختییە بە ڕاستەقینە دەزانێت کە زۆر ماندوو بووە بۆی. ژنێک تەنها بۆ پیاوێک بژی هەرگیز تێر نابێت. دوای بیستنی قسەکانی دایکی وا دیار بوو لۆرا وەڵامێکی دەست کەوت. لۆرا لەگەڵ باوکیدا بە ماتۆڕسکیلەکەیەوە چوونە دەرەوە. باوکی لۆرا بە درێژای ڕۆژەکە لۆرای دەبردە ئەو شەقامانەی کە بە منداڵی لۆرا یادگاری لێی هەبووە بۆ ئەوەی ڕۆژە خۆشەکانی کۆنی منداڵی خۆی بیر بخاتەوە. لە ئامادەبوونی باوکیدا بەبێ هیچ سنووردارکردنێک دەتوانێت خودی ڕاستەقینەی خۆی بێت. لە کاتی نانخواردنی ئێوارە لەگەڵ باوکیدا، لۆرا پەیوەندییەکی لە ئۆلگای هاوڕێیەوە پێگەیشت. ئۆلگا وتی کە ماسیمۆ هەموو شتێکی لەبارەی لۆرا و ناچۆ دەزانێت. ماسیمۆ لە ماڵەوە توڕە دەبێت کاتێک تێدەگات لەلایەن هاوسەرەکەیەوە فێڵی لێکراوە. هەرگیز ڕێگە نادات ژنەکەی خیانەتی لێبکات. ئۆلگا ترساوە و نازانێت چی بکات. بەڵام لۆرا زۆر ئارامە و بڕیار دەدات بگەڕێتەوە بۆ سیسیلیا تا هەموو شتێک بە ماسیمۆ بڵێت. بە نهێنی هێشتنەوەی چارەسەر نییە. دەبێت چارەسەرێک بدۆزنەوە. لۆرا لە فڕۆکەکە دابەزی و سواری تەکسی بوو. بەڵام شۆفێرەکە ناچۆ بوو. ناچۆ ئامادە بوو ژیانی بکاتە قوربانی بۆ ئەوەی لە ماسیمۆ نزیک بێتەوە، بۆ ئەوەی بۆ دواجار خۆشەویستی لۆرا بەدەست بهێنێت. کەسایەتی لۆرای خۆش دەویست. ئامادە بوو بە هێمنی سەیری لۆرا بکات. ناچۆ هەموو شتێکی لەبارەی لۆرا خۆش دەویست و دەیویست هەموو شتێکی لەبارەی لۆراوە هەبێت. دەیەوێت لۆرا بباتە هەموو گۆشەکانی جیهان. کەواتە ناتوانێت بەبێ لۆرا بژی. لۆرا وتی پێویستی بە کاتە بۆ ئەوەی لەگەڵ ماسیمۆ قسە بکات. ناچۆ ئامادە بوو چاوەڕێ بکات تا ئەو کاتەی کە پێویست بوو بۆ ئەوەی هەڵبژاردنی خۆی بکات. لۆرا گەیشتە ماڵەوە. ئۆلگا بە پەلە هاتە سەرەوە و لۆرا لە باوەشی گرت. ئەو ساتەی ئۆلگا ناچۆی بینی، بیری هێنایەوە کە ماسیمۆ چی دەکات بۆ بژێوی ژیانی. ناچۆ تەنها پێش ئەوەی بڕوات دەڵێت ڕۆژی لەدایکبوونت پیرۆز بێت لۆرا. ڕۆژی لەدایکبوونی لۆرایە، بەڵام ڕەنگە ڕۆژێکی سەخت بێت بۆی. لۆرا دەیتوانی لەگەڵ ناچۆ بڕوات. بەڵام ناچۆ نەیدەویست لۆرا بە زۆر بباتە لای خۆی، هەروەها لۆرا دەیهەوێت قسەکانی ناو مێشکی بە ماسیمۆ بڵێت. لۆرا بە لەرزێکی زۆرەوە چووە کەنار دەریا بۆ دۆزینەوەی ماسیمۆ. ماسیمۆ بە شێوەیەکی نائاسایی ئارام بوو، زیاتر لەوەی لۆرا چاوەڕێی دەکرد. ماسیمۆ پێداگری لەسەر ئەوە دەکرد کە دەبێت سەرەتا قسە بکات و ئەگەر ئێستا قسە نەکات، لەوانەیە دەرفەتێکی تری دەست نەکەوێت. لەو ماوەی کە لۆرا لەگەڵیدا نەبوو، دواجار ماسیمۆ درکی بەوە کرد کە چی دەوێت. وەک ئەوە وابوو لەوەتەی منداڵەکەیان لەدەستداوە هەموو شتێک گۆڕابێت، خۆی تاوانبار کرد کە لۆرای بە تەنیا جێهێشتووە، ئەو لەبارەی لۆرا و ناچۆی دەزانی، بەڵام نەیدەویست ببێتە هاوسەرێکی ترسناک، بۆیە ئەو ویستوویەتی لۆرا هەڵبژاردنەکە بە ئازادی بکات. ماسیمۆ وتەیەکی بۆ گێڕایەوە کە باوکی هەمیشە پێی دەگوت، ئەگەر بەڕاستی شتێکت خۆشدەوێت، تەنها وازی لێبهێنە بڕوات، ئەگەر هاتەوە بۆ هەمیشە هی تۆیە، ئەگەر نەهاتەوە، ئەوا هەرگیز تۆی خۆشنەویستووە. ماسیمۆ ڕووی کردە لۆرا و پرسی، تۆ گەڕایتەوە کچە ساوا؟ لۆرا بە بیرکردنەوەیەکی قوڵەوە سەیری ماسیمۆی کرد. ئەو جۆرە سەیرکردنە تەنها بۆ خۆشەویستەکانە. تۆی سینگڵیش هەر سەیریان بکە. بەم جۆرە هاتینە کۆتایی ئەم بەشەی فیلمەکەمان تا کاتێکی تر و فیلمێکی تر بە خواتان دەسپێرین و خواتان لەگەڵ.